باسی مەسەلەی دەوری کچان لە نێو خۆپیشاندانی خوێندکارانە و باسی نامیلکەی ڕێبەری خۆپیشاندان دێنمە پێشەوە بە هێنانی میوانەکەمان، ئەگەر تۆش ئینبێت نەبیت. باشە ساڤان، بەخێرهاتی، خۆشحاڵین بە ئامادەبوون لەگەڵمانە ئەمشەو. سڵاو، ئەم کاتتان باش، زۆر سپاس گۆناخان، ئەم کاتت باش. زۆر سپاس دەکەم کە کاتت دیا بە ئێمە و باش هاتیتە پێشێ بێ ئەوەی کێشەیەکت هەبێ بۆ ناو بەرنمەکە. زۆر بەخێراتی ساڤان، خۆشحاڵە کردین، سپاس دەکەین بۆم بەشداریە. زۆر زۆر سپاس دەکەم، مەمنون، زۆر سپاس بۆ ئێوە کە بانگهێشتان کردم، دەستان خۆش بێت. بژیت. ساڤان، پێشەوەی بەر لەوەی باسی نامیلکەکە بکەین، من پێم خۆشە تۆ وەکو گەنجێک کە بەشدار بووی لە پرۆسی خۆپیشاندانەکانە لەو چەند ڕۆژەیە و نەک بەشدار بووی بەڵکو زۆر چالاکانە proactive بووی بە نەوعێک، پێم خۆشە تۆ خۆت وەکو گەنجێکی نێو خۆپیشاندان پێمان بڵێ دەوری کچان و خوێندکارانی کچ و مێینە چی بوو لە نێو ئەو ڕۆژانەی خۆپیشاندانی زانکۆکانە؟ زۆر سپاس گۆناخان، من حەزەکەی سەرەتا بە ناساندنێکی خۆم دەست پێ بکەم، نەکە ئەو بینەرانەی کە گوێ ئەگرن نەزانن. من ناوم ساڤان عەبدوڕەحمانە، دەرچووی بەشی ژمێریاریم، ماوەیەکی زۆرە بێ تەخەڕوجم کردووە، لە ئێستا وەکو یاریدەدەری توێژەر لە زانکۆی ئەمریکی کارەکەم. و ئەگەر بێمە سەر باسی خۆپیشاندانەکان و ڕۆڵی ژنان لە خۆپیشاندانەکانە بە شێوەیەکی گشتی، ئێمە ئەبێ خۆپیشاندانەکان بە جۆرێک سیر بکەین کە خۆپیشاندانێکی زۆر زۆر گشتگیر بوو و لە تەواوی ڕەگەزەکانەوە بوواتە بە نێرەوە بە مێوە و داوا کۆمەڵێک داوای دیاریکراوی خۆیان هەبوو. بەڵام ئەگەر لە ناویاننا بەوردتری لەسەر ڕۆڵی ژنان قسە بکەین، بەرچاو بە خۆپیشاندانەکانی پێشوو بەشداریکی زۆر زۆر زیاتری ژنانی تیا بوو کە ئەمە زۆر زۆر جێی دڵخۆشی بوو تەنانەت بۆ خۆشم. من کە بەشداری خۆپیشاندانەکانم کرد، من خوێندکار نەبووم، من وەکوتم ماوەیەکی زۆرە تەخەڕوجم کردووە، بەڵام وەکو هاوسۆزیەک و هەروەها وەکو هاوخەمیەک بۆ ئەو خوێندکارانی کە بە کۆمەڵێک کێشە و نەبوونی کۆمەڵێک پێداویستی سەتاییەوە ئەناڵێن و کێشەیان هەیە، پێم خۆش وەکو هاوخەمیەک بەشداری خۆپیشاندانەکان بکەم و هاوکات لەگەڵیشیا ئەو نامیلکەی کە ماوەیەک لەمەو پێشنووسی بۆمان بڵاوی بکەمەوە لەوێ. ڕۆڵی ژنان لەم خۆپیشاندانەیە زۆر زۆر جێگەی دڵخۆشی بوو، نەک تەنها بەشداریان کردبوو، بەڵکو بە شێوەیەکی زۆر زۆر چالاک و کاریگەر لە ناو خۆپیشاندانەکانە بوونیان هەبوو کە هاوشانی هاوڕێکانیان، هاوشانی هاوڕێ کوڕەکانیان تەکنیکی جۆراوجۆریان بەکار ئەهێنا بۆ ئەوەی کە بڵێن ئێمەش مافمان هەیە و ئێمەش کۆمەڵێک داواکاریمان هەیە ئەمانەوێت داوای بکەین. و لەسەرو ئەوەشەوە بە جۆرێکی ئێجگار تەواو ئەتبینی کە جیاوازی ڕەگەزیان شاردبۆوە لەم خۆپیشاندانانەیە، واتە نەهاتبوونە پێشەوە بۆ ئەوەی کە بڵێن ئێمە ژنین و لەم خۆپیشاندانەیەین، بەڵکو ڕاستەوخۆ هاتبوون و داخڵی خەمە گشتیەکە بووبوون و واتە بە جۆرێک لە جۆرەکان هاوشانی یەکتری داوای مافەکانی خۆیانیان نەکرد. ئەوەی بە شێوەیەکی گشتی من ساڤان، با لەوە یەک پرسیارە لێ بکەم کە وابێ من یعنی با من ئەو شتێک کە تۆت بە جۆرێ تر بڵێم، کچان و ژنان لە نێو خۆپیشاندانەکانە هیچ داواکاریەکی تایبەت بە مەسلەی با بڵین خۆیان نەبوو، زیاتر لەگەڵ هەموو ئەو داواکاریانە بوون کە بۆ هەردوو ڕەگەزەکە لە مەسلەی دەرماڵەوە، لە مەسلەی نەبوونی خزمەتگوزاریەکانەوە لە شوێنەکانی نیشتەجێی قوتابیان و زیاتر ئەوانە بوو. هیچ شتێک نەبوو کە بۆ نمونە بە ئیزافەی ئەوە وەکو ژنان پێویستیەکی خۆیان داواکاریەکی تریان هەبوو بێ؟ بەڵێ، خۆپیشاندانەکە وەک بەڕێزیشتان ڕەنگە ئاگادار بن بە شێوەیەکی گشتی تایبەت بوو بە کڵۆڵی باری دارایی خوێندکارانەوە، چ لە داخلی بن چ لە ناوشار بن، لە ڕووی داراییەوە کە دۆخێکی خراپیان هەیە و ناتوانن بەو جۆرە خوێندنەکەیان بەڕێ بکەن. بۆیە ناتوانم بڵێم کە داوایەکی جیاواز لەوە ئەکرا جێی ببێتەوە لەویایە. من خۆم شخصیان خۆم ئەگەر ڕای خۆم بڵێم، پێم وایە کە ئەکرا ئەم داواکاریە سەتاییە قوڵتر بڕوات و وا بکات کە خوێندکاران هاوشانی ئەوە داواکانیان بگەیەنە ئەوەی کە بابەتی ئازادی تێکەڵ بکەن، بابەتی یەکسانی جێندەری تێکەڵ بکەن، بابەتی نەهێشتنی جیاوازی نێوان ژنان و پیاوانی تێکەڵ بکەن. بەڵام ئەکرێ بڵێن کاریگەری نەبوونی. قوڵبوونەوەی ئەم داوایانە ئەوە بێت کە دەسەڵات زۆر زۆر بە زووی هەوڵیە کە ئەو خۆپیشاندانانەکە بکاتەوە و بیرمان نەچێ ئەو ڕێککەوتنەی کە لە کۆتاییە کۆتایی بە خۆپیشاندانەکان هێنا جارێکی تر کپکردنەوەی خۆپیشاندانەکان بوو بە پێدانی کۆمەڵێک بەڵێن و کۆمەڵێک پاسا و کۆمەڵێک ڕێککەوتننامەی بێ بنەما کە ئەتوانم بڵێم تەنانەت ئەو خوێندکارانەی بە نوێنەرایەتیش هەڵبژێردرابوون هەمویان نوێنەری خوێندکاران نەبوون واتە بە جۆرێک نەبووە کە خوێندکاران خۆیان ڕێککەون لەسەر ئەوەی کە کێ بەشداریم کۆبوونەواناکە و داوای چی ئەکات بەڵکو ڕێککەوتنەکە بە جۆرێک بووە کە دەنگی گشتی خوێندکاران زۆر دوور بۆ لێوەی و بۆیە بە بڕوای من جارێکی تر کپکردنەوەی یان نەهێشتنی کەمکردنەوەی دەنگی خوێندکاران بووە لە لایەکی تریشەوە هەر زوو بۆ نمونە با بڵێن پشوودانان بە زانکۆ کە کرا بە ڕۆژی پشوو خوێندکارانی داخلی نێردرانەوە جارێکی تر بەهانە بوو بۆ ئەوەی کە کردنەوە بخرێتەوە خۆپیشاندانەکانەوە ئەمە وەکو ڕای من لەسەر خۆپیشاندانەکان بەڵام یەک خاڵی تر کە پێم خۆشە باسی بکەم ئەوەیە کە ئەو جیاکاری کە خوێندکاران خۆیان لە نێوان ژنان و پیاوانە فەرامۆشیان کردبوو زۆر ئازایانە هاتبوونە پێشەوە یەک دەنگ قۆڵیان کردبوو بە قۆڵی یەکتریا لەسەر جادە داوای مافی خۆیان ئەکرد ئەتوان بڵێم کە لەلایەن دەسەڵاتەوە جارێکی تر جیاوازی خرایە نێوانیەوە ئەویش بە جۆرێک کە من خۆم کە بەشداری خۆپیشاندانەکانم کردبوو ئەو قسەی کە لەلایەن ئاسایشەوە هێزی ئاسایشەوە بە ژنانی بەشداربووی خۆپیشاندان خۆپیشاندانەکان ئەوترا یعنی ڕەنگە من نەتوانم لێرە زۆر زۆر ڕاستەوخۆ بیڵێم بەڵام ئەگەر لە دوو کەوانەیە هەوڵ بم بە جۆرێک لە جۆرەکان بیگەێنم ئەوە بوو کە ئێوە بۆ کاری نەشیاو لێرن ئێوە بۆ خۆ عرضکردن لێرن ئێوە هیچ ئیشێکی ترتان نییە تەنها هاتوون خۆتان جوان کردووە وەک مۆدل خۆتان عرضەکەن و کۆمەڵی وشەی تری نەشیاو کە ڕەنگە ئێرە گونجاو نەبێت بیڵم من خۆم بووم لەوانەیە کە یەکێک لەو قسانم بەرکەوت لە کاتێکا من بیر لە شتێکی تر ئەەکەمەوە من خەمێکی ترم هەیە کاتێک ئاسایشێک یەتە بەردەمی من و جیهازە کارەبایەکەی نزیک ئەکاتەوە لە من و دەست ئەوە شوێنە پێم ئەڵێت تۆ بۆ کاری ناڕەوا لێریت کە ئەمە دروستکردنی ئەو جیاوازیە لەلایەن ئەوانەوە بۆ ئێمە کە ناتوانن بیبینن ژنێکیش هاتووە داوای مافەکانی خۆی ئەکات. ساڤان ئەم خاڵەت زۆر زۆر گرنگە کە باست کرد بەشێکی پەیوەندی بەوە هەیە کە ئێمە لە کۆمەڵگایەکە ئەژین سەر تاپای لەسەر جیاوازی ڕەگەزی جیاوازی نێوان ژن و پیاو لە چۆڵی ئەوە تا تۆزێ لەو پێش لەگەڵ هاوکارم شەماڵ باسمان لەوە کرد کە ئێمە سەرۆکی حکوومەتەکەمان خەریکە مەسلەی جیاوازی و بەکارهێنانی مەسلەی شەرەف مەسلەی ناموس لە بەرامبەر ژنێکە بە بەهانا هێنێتەوە خەریکە هانی توندوتیژی لە بەرامبەر ژنانەیە بۆیە ئەم کۆمەلگای ئێمە سەر تاپای ئەمەیە شتێکی ئەوەی کە هەموو ڕۆژێ ئاسایش پۆلیس دام و دەستگاکانی تر دەستی بۆ بن بەرجەستەکردنی نەک تەنها ئەم جیاوازی ڕەگەزیانەیە بەڵکو جیاکردنەوەی ڕیزی خەڵکە بەهۆی ئەمەوە، جیاکردنەوەی کچان و کوڕانە بەهۆی ئەمەوە، دابڕانیانە لە مەسەلە گشتیەکان کە خەمی هەموو کۆمەڵگای و خەمی هەموو ئەمانەیە. بەڵام لایەنێکیش بۆ من دانە منیش دواتر پرسیارێکم هەیە لە زۆر باشە شەماڵ ئێستا کاتێمێ بەزەمە یەک خاڵی تر چکە بەڕێ من ساڤان ئەم خاڵی زۆر گرنگ بوو کەینی کرد بەشێکی تری ئەوەی کە من بۆیە پرسیارەکەم لەسەر داواکاری تایبەت بە کچان و بە ژنان چونکە بمانەوێ نەمانەوێ ئێمە ئەزمونێکمان هەیە وەکو وەکو ژنان لە کوردستانە ئەزمونێکمان هەیە کە هەمیشە ڕۆیشتووی لەگەڵ خۆپیشاندان یا بزوتنەوەیەک یا حیزبێک یا هێزێکە و چووی بەشداریت کردو وەکو ئینسانێک داوات هەبووە خواستت هەبووە خواستەکان گشتی بوون داواکاریەکان گشتی بوون بۆ مەسلەیەکی تر بۆ بۆ مەسلەی کۆمەلگا بۆ دواتر شتێک کە تایبەت بە ژنان بۆ خراوەتە لاوە ئەوە پرسیارەکەی من بەشێکی لێەوە هات کە لە ئێستا لەوانەیە هێشتا زوو بێ ئینسان هێک جۆرە هەڵسەنگانێ لەو بارەیەوە بکە بەڵام زۆر باشە شەماڵ فەرموو ببوورە زانی چۆنە من گۆنا با من لێرا تۆزێ لەگەڵ تۆ ناکۆک بم زانی من پێم باشە و من پێم دروستە ژنان وەکچان لەم خۆپیشاندانەیە بەڕاستی ینی لە ڕۆڵێکا دەرکەوتن کە ئەزانی ئەگەر چی لە باری داخوازی و مەطلبەکانیشیانەوە قسە لەسەر جێگا و شوێنی ژنان ناکەن قسە لەسەرەوە ناکەن جێگای ژنانە بە عملی ژنان وەکو بکەر دەرکەوتن ئەزانی با من ئەوە بێنمەوە یعنی ئێمە لە تاریخ و لە مێژووی خۆمانە. کارەکتەرێکە زۆر زۆر شانازی پێوەکەین ڕۆزا لۆکسمبۆرگە، نەک لەبەرەوەی کە 8ی مارس ئەو هێناوێتێ پێشەوە یاخود داکۆکی لە ژنان، لەبەری ڕابەر بووە، ڕابەر یعنی ژن بۆ هەبێ هەر باسی خۆی بکە لە خۆپیشاندانەکانە، بۆ بێ مەسەلەی ئەساسی مەطلبەکانی خۆی بێ بە تەنها. من وا ئەزانم لەو جێگایەیە کە کەسێکی وەکو ساڤان هەستاوە شتێکی ئاوا، برۆشورێکی ئاوای نووسیوە، یاخود بڵێن نامیلکەیەکی لەم جۆرەی نووسیوە یا کۆنووسی کردووە، وەری گێڕاوە، لەگەڵ هاوکارێکیا دەست بەکار بوو بۆ کردنی، بە هەر شێوەیەک بێ خەریکە ڕێبەری خۆپیشاندان بۆ خوێندکاران ئینەکاتەوە. بە بڕوای من ئەم مەکسەبە زۆر زۆر بەهێزترە لە نەزەری منەوە، لە بەرچاوی منە، لەوەی کە مەطلبی کچان و ژنان لە خۆپیشاندانەکانە بەرزکرێتەوە. ئەمە یەک. دووەم، ئینجا من پرسیارم هەیە لە سابان. سابان، لە شوێنێک نووسینەکەتانە لە ئەخیرا ئەڵێن دەسەڵاتێک ئەگەر لە 150ی خەڵکەکەی لێ هەڵگەڕێتەوە، ئەوانە حتمما شوێنی لە ناوچوونە. هەربان بن سەرنجێک برم لەسەرەوە، لە 150ی ناوێ، لەوانەیە بە غەڵەت نووسرا بچکەوێت لە 5% بێ. زانی دەسەڵاتێک لە 5% بە مونەزەمی لێی هەڵگەڕێتەوە و لە 70%ی خەڵکەکەی تەحیید کردبێ، بڵێن بێلایەن کردبێ، ئەو دەسەڵاتە ڕۆیشتووە. لە 5%ی مونەزەم توانای ئەوەی هەیە. گەورەترین شۆڕشەکانی دنیا، شۆڕشی ئۆکتۆبەر سەیرکەوەوانە بەبەری معارەزە و بەبەری ئینەوە نازانم گەیشتۆتە لە 7% لە 10% شتێکی ئاوا خەڵک بەشداری تیا کردو. شۆڕشەکان و جوڵانەوە جەماوەریەکان وانین لە 50%ی خەڵک بەشداریان تیا بکە. بەڵام من لێرە ئەچمە سەر یەک خاڵ، ئەوەی کە بەلای منەوە گرنگە و پێم خۆشە تۆ ڕێیت بڵێ لەم بابەتەوە. دروستە کە باسی خۆپیشاندانی خوێندکارانە، بەڵام چەند ڕۆژێک لەمەوبەر مەسەلەن هەتا بینیمان یەکێک هەندێک لە هەڵسوڕاوانی خوێندکاران خۆشیانیان وت ئەوانی کە خوێندکارن ئەبێ ئازاد بکرێن. یعنی مەسەلەن هاوڕێکی ئێمە نەوزاد بابان لەسەر جادە گیرا، مەسەلەن هاوڕێمان مەسەلەن مستەفا بایی لەسەر جادە گیران لەسەرەوەی ویستیان خۆپیشاندان بەشداری، بەڵێ خوێندکار نین بەڵام هاتوون لەگەڵ خوێندکارانە بەشداریەکەن. مەسەلەن کچەکەی کەژاڵ لەوێ لە هەموو خۆپیشاندانەکانە هەیە، بۆ بێ بۆیان نەبێ بەشداری بکەن. دام مەبەستم چییە؟ تەحیدی کۆمەڵگا، یعنی گرنگە خوێندکاران لە جوڵانەوەکەی خۆیانە کۆمەڵگا بەلای خۆیانە جەزب بکەن، کۆمەڵگا بەرەو لای خۆیان ڕاکێشن، کە من وا ئەزانم دروستە باسەکەی ئێوە لەسەر ڕێبەری خۆپیشاندان لەسەر مەسایلی تەکنیکیە، بەڵام دروست بوو ئەم جوڵانەوە خوێندکاریە لەم بابەتەشەوە هەڵسەنگاندنی بۆ بکرێ، چۆن ئەکرێ دیوارەکانی زانکۆ تێک بشکێنی و هەموو کۆمەڵگا لەگەڵ خۆتا جەزب بکەی، کە من وا ئەزانم ئەم خۆپیشاندانی خوێندکاران لەم خاڵەیە خاڵێکی لاوازی هەبوو. کە دیارە ئەمە باری سەرنجی منەوە پرسیاریشە لە تۆ، ئایا مەسەلەن بیرتان کردووەتەوە ئەمە پڕکەنەوە لە داهاتووە؟ بەڵێ. پێشەوەی تۆزێ پرسیارەکە تۆزێ زوو کرد، چونکە ساڤان ویستمان فرسەتی بینێ باسێکی نامیلکەکە بکە لە پێشە. ببوورە ببوورە. نانا، بەڵام دەست خۆش ساڤان، ئەگەر پێت خۆشە بۆی ئەوەت لەبیر بێ پرسیارەکەی شەماڵ، بەڵام ئەگەرەتەوێت بەوە دەست پێ بکەیت کە نامیلکەکە ڕێبەری خۆپیشاندەر جۆرێک بناسێنی و دواییش بچیتە سەر جوابی پرسیارەکەی شەماڵ. باشە. دەست خۆش گۆناخان، حەز ئەەکەی من با لەوەی کاک شەماڵەوە دەست پێ بکەم وەکو introduction ێکیش بێت بۆ نامیلکەکە، بۆی کە هەر لێوە داخڵی باسکردنی نامیلکەکە بم. بە نسبەت ئەو تێبینی کە باسی کرد زۆر زۆر تەواوە، واتە خۆشم هەمان سەرنجم هەبوو لەسەر خۆپیشاندانەکان. من یەکەم ڕۆژ کە با نەڵم یەکەم ڕۆژ، لە ڕۆژانی دواترا کە بینیم خوێندکاران جادەیان گرتووە و کۆمەڵێک کەس ناچار بوون کە بە 5 سەعات و 6 سەعات کە خوێندکار نین بەڵکو لە ڕێگەن بۆ گەڕانەوەی بۆ ماڵەوە یاخود بۆ سەرکاریان شتێک لەو جۆرە، بە جۆرێک ڕێگەگرتن یان blocking ی street ەکە ڕوویاوە کە ئەوان نەیانتوانیوە کارە ئاسایەکانی ڕۆژانی خۆیان بکەن. من ئەکرێ لێرە بە دوو ئەگەر بیری لێ بکەمەوە. ئەگەرێکیان ئەوەیە کە ئەتوانم لە دۆخی ئەو کەسە تێبگەم کە لە ئێستایا نەخۆشێکی هەیە، بۆ نمونە ئەیەوێ بەم ڕێگایە بیگەێنێت، بەڵام ڕەنگە لێرە بە زەڕورتری بزانم زیاتر بیر لەوە بکەمەوە کە زۆر زۆر گرنگە ئەم دۆخە نائاساییە بۆ هاوڵاتی یان بۆ خەڵکی شار دروست ببێت. دۆخی نائاسایی مەبەستم چییە؟ مەبەستم لەوەیە کە من هەموو ڕۆژێک 5 لە دەوام تەواو ئەبم و 5:30 ئەگەمە ماڵەوە با بڵێین، یاخود 5:30 6 ئەگەمە ئەو شوێنەی کە ئەمەوێت. ئەمە سەر ڕاوی شەقامەکان خۆیان قەرەباڵغن، بەڵام گرنگ ئەوەیە جادەکە ئەڕوا و ئەزانم ئەگەم. یاخود کەسێکی تر ئێواران بە هەمان کە ئیبی ئیش و کارەوە کە چەند کاتژمێرێکە چۆتە سەر ئیش، یاخود بەیانیە بە بێهیوایی ئەچێ بۆ سەر ئیش، سیر ئەەکەی ئەم ڕۆتینە ئەشکێت لێرە کاتێک کۆمەڵێک کەس هەن کە خوێندکارن و داوایەکیان هەیە و یەنە سەر شەقامەکان. ڕەنگە میدیا بەس نەبێ بۆ ئەوەی کە ئەم خوێندکارانە دەنگیان بگات، بەڵام کاتێک ئەم شەقامە ئەگیرێت سیرەکەی ئەوەی کە ئەبێت بە هەواڵەکە شەقامەکەیە، گرتنی شەقامەکەی و دواتر یەتە سەر ئەوەی کە ئەمانە کێن، بۆ لەویان و داواکانیان چییە. من پێم وایە لێرە ئەمە زۆر گرنگە کە ئەو دۆخە نائاساییە دروست ببێت بۆ ئەوەی کە با بڵێن منێک کە مۆزەفم لە زانکۆیەکی private، زانکۆیەکی ئەهلی، لە دۆخی ئەو خوێندکارانە تێبگەم کە وەکو من ناژین، کە وەکو من ڕۆژانە هەڵناستن و ناخەون. هاوشانی ئەوەش کە پێم خۆشە بیڵێم منیش ڕخنەیەکی زۆر زۆرم هەبووە لەوەی کە بەشێکی زۆری ئەو کەسانی کە خوێندکار نین یاخود خوێندکارن و لە زانکۆی حکومی نین بەڵکو لە زانکۆ ئەهلیەکانن، بە جۆرێک لە جۆرەکان ناتوانن لەم خەمە تێبگەن یاخود نایانەوێت تێبگەن. ئەمە پرسیارەکەی لێرە بۆی کە تۆ هاوڕێکەت پارەی پێ نییە بچێت بۆ دەوام، هاوڕێکەت پارەی پێ نییە نانێکی باش بخوات، هاوڕێکەت پارەی پێ نییە کە جلێکی تازە لەبەر بکات بۆ ئەوی بچێت بۆ خوێندنەکەی و هەست بە شەرم نەکات بەو جلی کە لەبەریایەتی، یاخود هاتوشەی خۆی تەختیە بکات. بەڵام تۆ کە لە کاتێکە باری دارایت باشە و لە زانکۆیەکی private ئەخوێنیت و دووچاری ئەم کێشانە نابیتەوە، قورسە بۆت لەم مەسەلەیە تێبگەیت. پرسیارەکەی من ئەوەیە کە یاخود ناتەوێت تێبگەیت، چونکە کاتێک باس لە هاوخەمی ئێمە ئەکەین لە کەسێکەوە بۆ کەسێکی تر، گرنگ نییە تۆ لە چ زانکۆیەکە خوێنی، گرنگ نییە خوێندکاریت، مۆزەفیت، مامۆستایت یان هەرچیەکی. ئەوەی گرنگە تێبگەیت ئەوەیە کە هاوڕێیەکی تۆ لە شوێنێکە لە هەمان شارە کە تۆ تیای ئەژیت یاخود لە هەمان هەرێمە کێشەیەکی هەیە. بۆ نمونە من هاوڕێیەکم لەم ڕۆژانە قسەیەکی زۆر جوانی کرد، وتی من کاتێک دەستگیر کراوم و خوێندکار نەبوو دەستگیر کرابوو، وتی من کاتێک دەستگیر کراوم پێیان وتوم تۆ خوێندکار نیت بۆ بەشداریت کردەوە. هەڵبەتە لە پرسینەوەکەی ئەو قورستر بۆ چکە خوێندکار نەبووە. لەویایە ئەیوت پێم وتون ئەگەر لە ئێستایا هێزی ئاسایش بێنە سەر شەقام و داوای مافێک بکەن کە مافی ڕەوای خۆیان بێ، من سەب پشتگیری ئەوانیشەکەم. ئەمە هاوخەمیەکی مرۆڤانەیە، پەیوەندی بەوە نییە کە ئایا من خوێندکارم، ئایا من ئەوەم، ئایا من ئەوم یان ئەوم. لێرە مافێک هەیە یاخود داوایەک هەیە کە ڕەوایە و کۆمەڵێک کەس هەن کە داوای ئەکەن، بەڵام بە تەنیا ئەم دەنگیان ناگاتە شوێنی خۆی. ئەوەی پێویستێتی دەنگێکی جەماوەری گەورەترە بۆ ئەوەی کە بتوانێت بگات و بتوانێت با بڵێن جێبەجێ بکرێت یاخود لانی کەم گۆڕانکاریەک دروست بکات. ئەوە سەرنجی من بوو لەسەر پرسیارەکەی بەڕێزت کاک شەماڵ. و ئەگەر هەر لێرەوە داخلی نامیلکەکە ببم، حەزم کرد پیشانیشتان بم. نامیلکەی ڕێبەری خۆپیشاندەر بۆ دەربڕینی ناڕزایەتی و خۆپاراستن، ئەمە title ەکەیەتی. من و هاوکارم لاوک ئەبوبەکر پێکەوە نووسین و ئامادەکردن و وەرگێڕانمان بۆ کردووە. ئەگەر بە کورتی باسی نامیلکەکە بکەم، ئەتوانم بڵێم کە ئەم نامیلکەیە تایبەت نییە بە خۆپیشاندانێکی دیاریکراو کە با بڵێن خوێندکاریە، یاخود خۆپیشاندانێکە پەیوەندی بە مافەکانی ژنانەوە هەیە، یاخود category نەکراوە کە پەیوەندی بە چ خۆپیشاندانێکەوە هەیە. ئەم نامیلکەیە پەیوەندی بە خۆپیشاندانەوە هەیە بە شێوەیەکی گشتگیر و لە کاتێکە ئامادە کراوە کە ئێمە بە تێڕوانینمان و بە تێڕامانمان لەسەر ئەزمونونەکانی خۆپیشاندانەکانی پێشوو و سەرنجدانمان لەوەی کە کۆمەڵێکی زۆر لە ناڕەزایەتی جەماوەری ڕوویاوە و خۆپیشاندان ڕووی یاوە بە دوای ئەوەیە کە ڕەنگە بچووکتر بوو بێ بەڵام هەر خۆپیشاندان و ناڕەزایەتی بووە. بە سەرنجدانمان لەوانە ئێمە تێبینی ئەوەمان کردووە کە خۆپیشاندانەکان یاخود بڵێن ناڕەزایەتیەکان بە شێوازێکی زۆر لە یەک چوو ڕوو ئەدەنەوە. ڕەنگە داواکان بگۆڕێت لە ساڵێکەوە بۆ ساڵێکی تر، لە فترەیەکەوە بۆ فترەیەکی تر، بەڵام ئەو تەکنیک و شێوازانی کە بەکار ئەهێنرن لەو خۆپیشاندانەیە بەڕاستی کۆمەڵێک تەکنیک و شێوازی لاوازن کە هەرجارێک ئێمە خۆمان یان بڵێم خۆم بەشداری ناڕەزایەتیەک ئەەکەم ئەبێت ئەوەم لەبەر چاو بێت کە ئەم ناڕەزایەتیە ناڕێکخراوە، بەنا ئامادەییەوە کەسانێکی زۆر هەن بۆی یەن و لە کاتی ڕوودانی هەر هەل و مەرجێکە هەمووی لە یەکتری دوور ئەکەوێتەوە و دەستبەرداری یەکتریە بێ و لە کاتی ئەوەی کە هێزی ئاسایش با بڵێن بە توندی ڕووبەڕوویان ئەبێتەوە هیچ تەکنیکێکی خۆپاراستن نییە و دایمەش ئەومان لە خەیاڵەیە کە ئەگەری چەند کوشتنێک لەم خۆپیشاندانانەیە هەیە. بۆیە ئەکرێ بڵێم ئەم نامیلکەیە لە درککردن یاخود لە هاوخەمی بەو بیرکردنەوەیەوە دروست بووە کە خۆپیشاندانەکان چەندێک پراکتیکین. و خۆڕسکن و هەلومەرجی لەحزەی ئەو کاتەن ئەوەنەش پێویستیان بەکارکردن هەیە لە ڕووی تیۆرەوە بۆی کە خۆپیشاندانێک ڕوئەیات بۆ منە حەڤەی شوبات ڕوئەیات ئێمە بە نووسین بە بیرکردنەوە بە تێڕامان بە قسەکردن لەسەری باسی هەموو خاڵ و دەرئەنجامە باش و لاوازەکانی بکەین نەک بۆ پێی کە بڕیاری لەسەر بین بەڵکو لەو ڕۆکە تێی بگەین و تێی بفەکرین بوو بۆ ئەوەی کە لە جاری داهاتوە ئەو با بڵێین ئەو هەڵانەی کە کراوە یاخود ئەو دۆخانەی ڕویان ناو نەخوازراو بوون جارێکی تر ڕوبەڕوومان نەبنەوە. ساڤان من پرسیارێکم بۆ دروست بوو سەبارەت بەمە حەزەکەم چونکە کاتی بەرنمەکەشمان دیاری کراوە بەڵام زۆرم پێخۆشە ئەو پرسیارت لێ بکەم. ئەم نامیلکەی کە ئێوە دروستان کرد بە دڵنیایی کە بە بڕوای من نازانم شەماڵیش ڕێی چی بێ لەسەر ئەمە دواتر ئەتوانێ بەشداری بکات لەمەیا بەڵام من پێم وایە ئەمە جۆ فۆرمێکە فۆرمێکی سادەیە لە ڕێکخراوبوون ڕاستە ئێوە گروپێکتان کۆ نەکردوێتەوە یا کۆلکتیو بەڵام لایەنی کەم دوو کەس بیرتان کردوێتەوە کە چۆن ئەتوانن ڕێنماییەک بن بەوانەی کە بەشداریەکەن جۆرێک بتێونەتێ هەنگاوێکە وەک سونەتێکە لە پای چوونە پێش بەرەو مەسلەی ڕێکخراوبوون. ئێمە لە هەرێمی کوردستان کاتێکە خۆپیشاندان لە هەر ڕشتەیەکە یا لە هەر بەشێکی کۆمەڵگا ڕوو ئەدات یەکێ لەو کێشە گەورانەی کە دێت ئەوەیە کە شتێکە وەک شەپۆلێکە ئەم خۆپیشاندانە دێت و ئەڕوا یا ئەم ناڕەزایەتیە دێت و ئەڕوا نابێتە ئەنجامی ئەوەی کە ڕێکخراوێک یا گروپێکی لێ بێتە دەرەوە کە بتوانن دواتر جارێتر کۆبنەوە بە نەوعێ reflection ێ ئاوڕدانەوەیە بکەن لەوەی کە کردیان دەرسی لێوەرگرن باشتری کەن چاکتری کەن خۆیان ئامادەکەنەوە بۆ جارێتر یعنی وەکو فۆرمێ سەتایە بۆ مەسلەی ڕێکخراو بوون. پرسیارەکەی من ئەوەیە کە ئەم ئەزمونەی ئێوە کە کردتان و بڵاوبوونەوەی ئەم نامیلکەیە هیچ شتێکی لەم بابەتە نەهێناوە لەگەڵ خۆیان نەهێناوەتە دەرێ یا بیرکردنەوەیەکی دروست نەکردووە لە نێو خوێنکارانە لە نێو ئەوانەی کە لیان وەرگتون کە بۆ نمونە خوێنکاران ئەم حرەکەی ئەم جوڵانەوەی کە هەیان بوو بە شتێک تەواو یاخود شتێک لەم پرۆسەیە دروست بکە کە جاری داهاتووی باشتر بێ لەم جارە بەهۆی فۆرمێک لە ڕێکخراو بوونەوە یا سونەتێک لە پێکەوە بوونەوە لە collective یعنی ئاکشنێکی پێکەوەی. دەستخۆش هەڵبەتە وەبزانام لە سەرتا ئاماژەم پێی نەیە ئەم نامیلکەیە ئێمە وەکو وتم تایبەت بەم خۆپیشاندانە ئامادەمان نەکردبوو بەڵکو ئێمە لە مەی ئەم ساڵە ئامادەمان کرد و نامیلکەکە بۆ گشت خۆپیشاندانەکانە من ناڵم کە با بڵێن بانگەشەی ئەوە ناکەم کە ئەم نامیلکەیە نامیلکەیەکی قوڵە و هەموو کون و کەلەبەرەکانی یاخود کوچە و بابەتەکانی خۆپیشاندان لە خۆ ئەگرێ بەڵکو کارێکی سەرپێی و بەپەلە بوو کە ئێمە بە توانای خۆمان کە دوو کەس بووین و بە پێی یارمەتی چەند هاوڕێ توانیمان ئامادەی بکەین بەڵام منیش زۆر زۆر هیوادارم کە بتوانێت قوڵتر ببێتەوە و لە دوای خۆیەوە کۆمەڵێک خۆڕێکخستن و کۆمەڵێک گروپ و هاودەنگی زیاتر دروست بکات کە بتوانن بۆ جارەکانی تر کاریگەرتر کاری لەسەر بکەن و لەو ماوە کەمی کە ئێمە بڵاومان کردەوە لەم خۆپیشاندانانەیە ناکرێت چاوەڕێی ئەوە بکەین کە هەموو کەس یەکسەر و خێرا خوێندبێتیەوە بەڵام بەڕاستی feedback ی زۆر زۆر باش هەبوو لەسەری بەوەی کە چەند پەڕەیەکی کە تایە باس لە شێوازەکانی تەکنیکەکانی خۆپاراستن یاخود پوچەڵکردنەوەی گازە فرمێسک ڕێژەکانەکە خوێندکاران توانی بیان وێنەی بگرن و لە تیکتۆک و social media کانی خۆیان بڵاوی بکەنەوە و سوودی لێ ببینن کە لانی کەم کەناڵی پێما بە کەناڵی کوردستان 24 غێر مباشر دیعاەشی باشی بۆ کردن وان نیە سابان؟ بەڵێ بەڵێ ئەوە ئەگەر زۆر مهم بوو ئەوە هەر زۆر مهم بوو. بەڵێ. بەڵێ بەڵێ ئەگەر یەک تۆز باس لەوەش بکەم نازانم ئەگەر کات مابێ گۆناخان چکە نامەوێت کاتی زیاتر بەرم لەو میوانانی داهاتوو. دوو بۆ سێ دەقە گەر بتانی لەسەرەوەش باس بکەی چکە من پرسیارم تەواو بوو لەو بارەیەوە بەڵام تۆ زۆر باش. سێ دەقەیە بەکاربێنە بۆ ئەوە. زۆر باشە سەبارەت بۆ هەڵبەتە بینیوتانە ڕیپۆرتاژەکە منیش ئەو تێبینیم هەبوو لە سەری کە ڕاستێکی ڕیپۆرتاژێکی زۆر زۆر باش بوو ئەگەر تەنیا quote ەکان بواە کە نووسینی ناو نامیلکەکەی بەکارهێنا و لە دوای ئەوەوە کۆمەڵێک تۆمەت و بەهانی خستۆتە پاڵپشتی ویستم بڵێم کە کاتێک ئەم جۆرە کارە جدیانە ئەبینین کە بە هەوڵی شخصی دوو کەس کراوە لە هەستکردن بە. بەرپرسیارەتی و هاوخەمیەوە ئامادە کراوە. ئەوەی کە زۆر زۆر جێی دڵناخۆشیە ئەوەیە کە ئەبینین دەسەڵات یاخود با بڵێین پارتێکی دیاریکراو هەوڵ ئەیات هەر زوو ئەو دەنگانە کپ بکاتەوە بۆی کە تۆمەتێکیان بخاتە پاڵکە لە ئاست توانای ئەوانە نایبینێت کە کارێکی با بڵێین کارێکی لەم شێوەیە بکەن. واتە قورسە بۆیان کە تێبگەن لەوەی کە بەڵێ گەنج هەیە لە ئێستایا ڕۆشنبیرە، گەنج هەیە ئەتوانێ بیر بکاتەوە، گەنج هەیە ئەتوانێ کاری باش و جددی بکات. ڕاستەوخۆ یەن تۆمەتێکی خەنە پاڵ بەوەی کە جاری بۆ جاری داهاتوو دەستی ببەسترێت بۆی کە کارێکی تر بکات. یعنی ئێمە ئەتوانم بڵێم کە بەڕادەیەک ترس لەسەر ژیانمان بوو کە چەند شەوێک لە ماڵەوە نەمانتوانی بخەوین و نەمانتوانی بە ئیسراحەت بین و بڕۆین و ئەمە ئەتوانم بڵێم کە بە جۆرێک جۆرەکان زەبرێک بوو لە وزەی ئێمە کە ئەکرا لەو چەند ڕۆژەیە ئێمە کاری زیاتر بکەین، تێڕوانین و تێڕامانی زیاترمان هەبێت لەبارەی ڕووداوەکانەوە. ویستم بەگشتی ئاماژە بەوە بم کە زۆر زۆر پێویستە کاری لەم جۆرە کۆدەنگی دروست بکات و وا بکات خوێندکاران پێکەوە لەو بابەتە تیۆریانە قوڵ ببنەوە و پێکەوە گفتوگۆی بکەن و ئەسڵەن پێش چوونە خۆپیشاندانێک بیر لە خۆڕێکخستن بکەنەوە، بیر لەوە بکەنەوە کە چ تەکنیکێک چ شێوازێک ئەتوانن بەکار بهێنن بۆ ئەوی کە پارێزراو بن، چۆن یەکتری جێ نەهێڵن، چۆن هەوڵ بن کۆمەڵێک قەڵغانی هاوڕێیانە بۆ خۆیان دروست بکەن، یاخود وەک لە نامیلکەکەشا باس کراوە کۆمەڵێک قەڵغانی تەکنیکی زۆر ئاسان کە ئەکرێت دروستی بکەن و خۆیانی پێ بپارێزن. بە شێوەیەکی گشتی نامیلکەکە باس لەوە ناکات و بێگومان پێمان خۆشە کە کاری تری لەم جۆرە زۆر زۆرتر بێت و وردتر و توێژینەوەی زیاتر هەبێت بۆ تێڕامان لەسەر ئەو خۆپیشاندانانی کە ڕوئەیەن. سابان لینکەکەمان بۆ بنێرە با لە لای خۆمان ئێمەش بڵاوی بکەینەوە. من بەو باسەش بۆ کۆتایی پێبێنم. ئەزانی من بەش بە حاڵی خۆم ئەو ڕێکخستنانەی ناو خوێندکاران لەمەش زۆرتر کە ئێوە کردووتانەوە دڵنیام لەمەش پێشڕەوانەتر دێتە پێشەوە، ئێوە هەنگاوی باشتریش هەڵێنێنەوە بۆ پێشەوە، تووشی موفاجەئەم ناکا. خۆم لە ناو ڕێکخرا لە ناو خۆپیشاندانی خوێندکارانە بووم 35 ساڵ 37 ساڵ لەمەوە پێشەوە، نازانم زۆر شتی لەم بابەتانە، بەڵام دڵنیابە ئەوانەی کە دەسەڵاتدارن ئێستا، چونکە بە حیاتی ڕەنگە فیشەکیشیان نەتەقاندبێ بۆ شاخەوە، چ جایەوەی لە ناو شارە خۆپیشاندان وانیان کرد بێ، هەرچیەک ئێوە بکەن بە نسبەت ئەوانەوە موفاجەئەیەوە، دەستێکی لە پشتەوە خەڵکێک هاتوو فێری کردوون، تێناگەن کە لە خلالی خۆپیشاندان و ناڕەزایەکانە ئینسان ئیبداعەکە خۆ ئیبداع ئەچێتە پێشەوە، ئەم ڕێکخستنە ئەچێتە پێشەوە. من هیوای سەرکەوتنتان بۆ خوازم، دەستەکانە خۆش بێ، ئومێدەوارم نمونەتان زۆر بێت و فراوانتریش ببنەوە. دووبارە سوپاس بۆ بەشداری کردن، هیوای سەرکەوتنتان بۆ خوازین و حتمما دیداری ترمانە بێ لە داهاتووە.